سلطان لبی هاوڕیان لەوانی سێم پێتان گەیشتینەوە لە ڕۆژی سێم لە گفتوگۆکان کۆرسی زمانی ئینگلیزی دەست پێدەکەین. گفتوگۆی شترمان ئامادە کردووە. دەڵێ چی؟ وێرس جین. جین لەکوێیە؟ پرسیار لە کەسی بەرامبەر دەکا، ئەویش جواب دەداتەوە شی ئیز ئین دا لیڤینگ ڕووم، وەتە ئەو لە ژووری دانیشتنە یاخود لە دیوەخانەیان ئەو شوێنی کە لێیدا دانیشتن. شی ئیز ئین دا لیڤینگ ڕووم، ئەو لە ژووری دانیشتنە. وات ئیز شی دوینگ، ئەو چی دەکات؟ شی ئیز پلەیینگ، شی ئیز پلەیینگ پیانۆ، دا پیانۆ، شی ئیز پلەیینگ دا پیانۆ، ئەو پیانۆ دەژەنێت. وێر ئیز دا کار، سەیارەکە لەکوێیە؟ ئیت ئیز ئین دا گەراج، لە گەراجە. وێر ئیز دا دۆگ، سەگەکە لەکوێیە؟ سەگەکە لەکوێیە. وێر ئیز دا دۆگ، سەگەکە لەکوێیە؟ دا دۆگ ئیز فرۆنت ئۆف دا دۆر، سەگەکە، سۆری، درێن دەرگاکە، سەگەکە لە پێش دەرگاکەیە. ئەمە ئەو دا دۆگ ئیز ئین فرۆنت ئۆف دا دۆر، سەگەکە لە پێش دەرگاکەیە. وات ئیز دا دۆگ دوینگ، سەگەکە چی دەکات؟ وات ئیز دا دۆگ دوینگ، سەگەکە چی دەکات؟ دا دۆگ ئیز ئیتینگ، سەگەکە خواردن دەخوات یا خواردن دەخوات؟ مشکلەمانە. ئەمە بۆ ئەمڕۆ، تا وانەیەکی تر خواتان لەگەڵ.